پرسیاری عەشق پرسیارێکی قورسە وردبینیەوێ بۆیە پێویستە عینەک لە چاو دوای عقدی زواجێتە سەپلێتە ئەسلەکەی خۆی ئەی بۆ باشە پێشەوەی عقدی زواجت لەگەڵ بکەیت بۆ ئەسلی خۆی بە پیاوەکە ناڵێ ئەسلی خۆی بۆ کوڕە ناڵێ بۆ کوڕە سەرگەردانەکە هەندێک پێشینان هەیە خوا کڵاوی بۆ بەڕوو دروست کردو بەڵام ئەو بەڕۆی بەدەستمەوەیە کڵاوی پێوە نییە. کاک ئاکۆ باسی عەشقم بۆ بکە پێناسەی عەشقم بۆ بکە. عەشق ئەگەر لە دەروونێکی پاکەوە ئەدا بکرێت ممارەسە بکرێت عەشقێکی پاک دەرەچێت چونکە عەشق ڕەنگدانە وایە جەنابی کامێرەمان بە پێچوانەوە ئەگەر عەشق لە دەروونێکی پیس و پڕ لە نەخۆشیەوە ممارەسە بکرێ عەشقێکی نەخۆش و پیس دەرەچێت پڕ لە کەم و کوڕی دەرەچێت بەڵام ئەمەی دووەممان مانای ئەوە نییە کە عاشقەکان ڕەشبین بن و بێ هیوا بن نا بێ هیوا مەبن کوردوتەنی پەندێکی پێشینان هەیە خوا کڵاوی بۆ بەڕوو دروست کردووە بەڵام ئەو بەڕۆی بەدەستمەوەیە کڵاوی پێوە نییە. عەشق خۆت چۆن بی دەروونت چۆن بێ تەسەروفاتت چۆن بێ کار و کردەوەت چۆن بێ لە ڕووی چاکی و لە ڕووی زیان و لە ڕووی سوودەوە عەشقەکەشت ئاوایە. نابێ بە ڕووکەش بخەڵەتێن ئافرەت هەیە ڕوو جوانکاری و ئەڵێ تازە لە ساڵەوە هاتۆتە دەرەوە ئەڵێ تازە لای دکتۆری تەجمیل هاتۆتەوە بەڵام سەیری ناوەخنەکە یەکەی دەروونی وێرانە نەخۆشی دەروونی پڕە لە کەمە تیا کزە لە نەهەناویا چرا ڕووناکی کز بووە کوژاوەتەوە باشە نابێ لەگەڵ ئەمەیە هەڵکەین ئەمە وێرانە.